لە شێوەکانی پەلەکردن کە ئینسان تووشی زەرەرە بێ ئەوەیە کە ئینسان دوعاکە دوعا هەر کاتێ زانی تووڕە بێ و دوعاکە. مناڵێکی پەرداخی ئەشکێنێ کە شەش پەرداخ بە 2000 و 3000 و بە 1000 دینارە. ئەگ یاخوا ملێ بشکێ، ئەگ دەسێ بشکێ، ئەگ ڕاستەوە نەبی، ئەم دوعایانەی لێکە. یان دوعا لە باوکێکە، باوکی مناڵەکە. خوای گەورەش ئەفەرموێ، ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. ئینسان وایە پەلە ئەکا، پەلە، عەجولە، عەجەلەی هەیە، هەمیشە دوعا ئەکا، هەمیشە بە شەڕ دوعا ئەکا. حەق بوو بە خێر دوعا بکا، بڵێ ئەک خوا هیدایەتێ با، ئەک خوا عەقڵت بۆ زیاکا. لە جیاتی ئەم دوعا چاکانە بکە دوعای خراپەکە. دواییش کە مناڵەکەی ملی ئەشکێ، کە کوڕەکەی نان نابێ بیخوا، ئەڵێ بەخوا ئەو کوڕەم ڕزقی کوڕە. تۆ بە مناڵیەوە نۆ دوعا لێ کردووە، دوعاکە نەگیرابووە کاکە. وما اصابکم من مصیبە فبما کسبت ایدیکم، تووشی هەر مصیبەتێ ئەبی بە دەستی خۆتە. بۆیە ئامۆژگاری خێزانەکە بکە با ئەونە ئەونە دوعا نەکا، دایمە دەمی بە دوعایە. خۆت بگەڕێرەوە لە خوا بترسە، ئەونە دوعا مەکە، ئەونە دوعا لە خۆت مەکە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم لا تدعوا علی انفسکم، دوعا لە خۆتان مەکەن. هەر ئەونە شتێکە بەسەریە، ئەک قوڕ بەسەرم، ئەک نازانم چی، ئەوەی کە خۆیڵە نازانم، 1001 دوعا لە خۆیەکە. لا تدعوا على أنفسكم ولا تدعوا على أموال أولادكم، دوعا لە مناڵەکانیشتان مەکەن. ولا تدعوا على أموالكم، دوعا لە پار و سەرۆت و سامانەکەش مەکە. ئەم دوعاکردنە عەیبە، مەذمومە لە قورئان، لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. لا توافق ساعة يسأل الله فيها فيستجيب له. پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم یەکێکتان ئەم دوعانە کە خواوی سیوایە بەر ئەو سەعاتە کە دوعای تیا قبوڵە، یەکسەر دوعاکە قبوڵە بێ. ئەک تووشی دەردێ بی دەرمانێ نەبێ. ئێ مەعقولە ئینسان بە مێردی خۆی وا بڵێ، بە خێزانی خۆی وا بڵێ، بە مناڵی خۆی وا بڵێ، بە باوک و دایکی خۆی وا بڵێ، بە کەس و کاری خۆی وا بڵێ؟ کاتێ ئەزانی تووشی دەردێ بێ و دەرمانی نابێ، هەر ئەونە پێی ئەڵێن تووشی ئەو دەردە بووی لە شەش مانگا ئەیکوژێ. ئەشڵێ وەڵا تووشی دەرد بوو بەخوا هیچی نەبوو. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئاگات لێ بێ ئەو دوعایی کە تۆ ئەیکەی گەر موافقی ئەو سەعاتە بوو کە دوعای تیا قبوڵە ئەوە یەکسەر خوا لێت وەرەگرێ. بۆیە دوعا لە خۆت مەکە، دوعا لە سەرۆت و سامانەکەت مەکە، پەلە مەکە، پەلە چییە؟ تۆزە تەحەمول کە تا توڕەیەکەت دابەزێ، چونکە ئەها دوایی پەشیمان ئەبیتەوە زۆر بە خراپ پەشیمان ئەبیتەوە. غرباء غرباء.